وەزیر؟ سەعید وەرە وەرە زوو وەزیر تەلەفۆنت لۆ دەکا وەرە. چیە وا؟ ئە وەزیرە. وەزیرە؟ ئەدە جوان. ئەلو. کورە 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 هەی بێ سفات کورە ئەوە وەفایە ئەتو هەیتت ئێ کورە باشە باش ئەتو چەند لە مێژە هەر دەرێ دێم سەردانەکت دەکەم و غەریبیت دەکەم و دەمەوێ بتبینم ئێ کا ئێ ئێ وەڵا بەخێر بێ سەر هەردوو چاوم بەس ها پێت برێم لە ئێستا ڕا ئاتوو لۆ ناخواردنی ئێوارێ لەکنە منی نەرێ وەڵاهی ئیشم هەیە و ئەولا ئەولای نەکەی. ئێ دە باشە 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 زۆر چاکە ئێ ئەوجا ئەمن ها ئەوە بە منداران دەرێم نانی بکەن خودا دەزانێ نێ نیە حەفت تەبەقە قەردار دەبیەوە. کورە باشە باشە کاکە باشە لە خزمەت دامە لە خزمەت دامە دەیاڵە دەیاڵە سەر هەردوو چاوم سەر چاوم سەر چاوم سەر چاوم. سەعید ئەوە بەڕاستی وەزیر بوو؟ هێ وەزیر تەلەفۆنی کردیە دەرێم دەزانی چیە ئەوجا ئەوە مارێ پڕ خواردنە الحمدللە هەموو شتەکمان هەیە نانەکی باش حازر کە لە بوو وەزیری. ئێ باشە بە چاوم بەس ئەتوو کوا قسەی لەگەڵ دەکەی لەگەڵ وەزیری؟ ئێ برادەرمە وەزیر خۆ قابیلە کەسەکی ئەوە نیە ئەمنیش دەچمە بازاڕی دوایە لەو سەری دێمەوە هەنجینێ وەزیریش دێتن و پێشوازیەکی گەرمی لێ دەکەین نانێکی چاک گەلە قسەی خۆش دەکەین. وەزیر دێتە ماڵی بە؟ ئەدی کووە؟ ئێ وەڵڵا باشە. ئێ دەی ئای بینیە. ئەمن ڕۆیشتم. ئێ باشە باشە سەعید. ها. با پێت برێم خواردنێکی چاک بی. ئەدی کووە ئەدی کوو وەزیرەوە. دەی ئەڵڵا دەی ئەڵڵا ئەمن ڕۆیشتم. بەخێر چی؟ ئای سەعید وەزیر برادەرتەوە چەند ساڵە بە منیشت نەگۆتیە وەزیر دێتە ماڵمان وەزیر با بچم هەموو خەلکی تێگەی. وی مشک عەزیز عەزیز ڕاکە عەزیز مشکە. لە کوێیە مشکەکە؟ لێرە؟ بۆ مشک بێتە ماڵەکەی من حەیا و کەرامەتی ناشکێنم خۆی کرد بە کوێ؟ خۆی کرد بە کوێ؟ بە کوێ؟ لێرەیە؟ لێرەیە؟ ئەدەی ئەدەی وا عەزیز لە خۆی کرد بە کوێیە؟ ئەوە ئەوە ڕۆی ئەوە ئەدەی بەس ئەو سەرکە بۆ سوچەیە خیرەتی مشک شتێکە نییە. یەک دەقە ڕاوەستە یەک دەقە. ئەرێ ماڵەکە. بەڵێ کێ؟ عەزیزی برام. ڕەمزیە. ئەوە چیە و چ بەزمەکە لێرە؟ ئەوە چتانە؟ وەڵا چی بکەین؟ مشکمان هەیە یاخوا بەخێر بێ ڕەمزی گیان. لە مشک دەترسێ؟ ئەوە دەوە کوڕە زیڕەکە یاخوا. مەترسێ دە وەرە خوارێ وەرە. یاخوا بەخێر بێ. سەلامەت باش عەزیزی برام. چۆنی ڕەمزی گیان؟ سەلامەت بی ئیشاڵا قورتارتان دەکەم لەو کەونە خانیەی. ئەمە ئەڵێم بەشکم ئیشەڵا خوا دەروم لێ بکاتەوە ئەو سەقفە گڵەی لابەم بیکەمە مسەلەح. ئیشاڵا ئیشاڵا. یاخوا بەخێر بێ. چۆن؟ وەڵاهی هاتمە مژدینێکی خۆشتان بدەمێ. دەی یاخوا بەخێر بێ یاخوا بەخێر بێ. بلێن کێ ئەوڕۆ ئێوارێ دێتە ماڵمان؟ ماڵی ئێوە؟ ئەدی. حەتمەن تڕامپە. ترامپ ترامپ بە بە چ برا؟ ئەی کێ یەتە ماڵتان؟ وەزیر وەزیر. وەزیر؟ ئەدی. کچێ وەس. ئەدی کوو وەزیر دێتە برادەری سەعی دەرچوو ڕۆح بە ڕۆح. ئەها ئەموت ئەو سەعیە ئەڵێی مارە سەلامی وا ئەناسێ ئەم هەتیوە لە حەجمی خۆیان نیە. باوەڕ دەکەی عەزیزی برام ئەمنیش نەمدەزانی. باشە چۆن ئەم زەلامە دەعوەت ئەکا و چۆن ئەیناسێ و چۆن یەتە ماڵی ئێوە؟ تەلەفۆنی لۆ کرد و قسەی لەگەڵ کردی و اتفاقیان کرد عەلە ساس ئەوڕۆ دەعوەتی مەیە ئێوارێ. دەی یاخوا خۆش مش دەبی یاخوا خۆش مش دەبی. ئەوجا هاتیمە پێتان بڵێم عەزیزی برام تەماشاکە. چەک جێتان لە من بی هەرچ موشکلەکتان هەیە هەرچ کێشەکتان هەیە هەرچتان هەیە وەرن ئەوڕۆ بە خۆتان قسەی لەگەڵ بکەن پێی برێن. ڕەمزی خوشکم کورە نەک موشکیلە مشکیشمان هەیە لە ماڵەکە بۆ نمونە مشکەکە زرای منیش سوحبەت دەکەم وەڵای دڵم خۆشە لە خۆشیا نازانم چی بکەم. دەی دەی ئەڵێم ڕەمزی بۆ بە وەزیر نەڵێم خانوەکەم زۆر زۆر کۆنە تەجاوزە بەشێکم بۆم تاپۆ کە. هەر برێ کرێچی بە بەری خانی خۆمە برێ کرێچی مە ئەو خانیە ڕزایە هەر لە ناوی هیلاک بوویمە. تۆ بڵێ خانوەکەم بۆ بکڕیە؟ پێ ئا لە ئا ئا لۆت دەکڕێت و پێ برێت وەرە ئێوارێ بە خۆت وەرە. کچێ وەس. ئا ئا. ئەوەشی پێ بڵێ. بڵێم چی؟ چەند ساڵە ئەمەوێ لەو مەکتەبە وەکو کاتیبەیەک دامەزرێم بەشکم منیش دانێ. ئەوجا ئێوارێ چاوەڕێتان دەکەم باشن هەردووکتان وەرن باشە؟ ئەگەر تۆ بڵێی من ئاوا دوو بە دوو لەگەڵ وەسیلە دەیشم باوەڕ ناکەم. ئا چاوەڕێتان من دەڕۆم ڕۆیشتم. دەی خوا حافیزێ بێ خوا لەگەڵ دایکی دایکم کەس نازانێ خێر لە چییە. وەڵا هەستا و مشکە بکوژە. واز لە مشک بێنە ئەی خوا دەروون لێ کردوینانە با تەلەفۆنێ بۆ تەیب بکەم تەیب وەزعی خراپە. دە بۆی بکە. ئا ئا بۆی بکەم. ئەوەتا مشکەکە وەنگیە. یەک دەقە ڕاوەستە. جان هەڵیەگری ئەم درێژە، ئەم درێژە. تەیب چۆنی تەیب گیان؟ باشی ئەحواڵێ؟ تەیب وەرە ئێوارە ئەچین بە ماڵی ڕەمزی خوشکم. ئا ئەچین ماڵی ڕەمزی بە قوربانە بم لەوێ سەعی نییە سەعی وەزیرە چێ بۆ ماڵیان. درۆ ناکەم بە سەری خۆم. ئا وەرە ئەوەی لە دڵتایە چ داواکارێکەیە پێی بڵێ ئەمە هەلە هەل. تەیب تەیب چی لە دڵای پێی بڵێ. بە تەنیا وەرە بە تەنیا وەرە بۆی ئەوەی لە دڵتای بیڵی. دەی خوا لەگەڵ خوا حافیز با لەگەڵ خوا حافیز. ئا بێنە و مۆبایلم بەرێ. بۆ؟ تەلەفونێ بۆ ئاسۆی برامەکە بەر خەمی خزمی خۆتە دە ها دە فەرموو دەیەڵە بزانم چیەکەی. دەی خێرا خێرا بڵێ وەرە چیم لە دڵێ هەڵی ڕژە وەکو گەڵابە. ئەمە هەلە ئەمە فرسەتە ئەمە خوا دەروی لێ کردوویتە. ئەلو ئاسۆ چۆنی بەقوربانێ بم. ئەوە عەزیز سەلامە لێکا. ئاسۆ وەرە ئەچین بۆ ماڵی ڕەمزی دشم ئێوارە وەزیر یە وەزیر هەرچی لە دڵتایە پێی بڵێ. ئەیە ڕۆ بڕوام پێ ناکەی؟ بەخوا بە ڕاستمە دەوەرە. ها ئەوە ئەوە عەزیز ئەوە عەزیز. ئاسۆی ژیان های دایخستبۆوە بەڕ با بڕۆی هەسە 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 دە بڕۆ با بڕۆی. وەرە بەجێ مەیەڵە. فەرموو فەرموو کورە خۆ مارێ بێگانێ نێ وەزیر دە فەرموو فەرموو وەزیر فەرموو یاخۆ بەخێر یاخۆ بەخێر کچە ژنێ فەرموو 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 فەرموو. بۆچی ئەو حەفلەتە هەیە سەید؟ کورە وەڵا بە خۆشم سەرم لێ دەرناچێ حەیدەرێ مارێ مەنیە کچە ژنێ کچە ژنێ. ها سەعید بەخێر بێی جەنابی وەزیر. باشی براژن. کچ دە ڕاوەسە زەندەقی وەزیرت بردیە ئەوە چیە ئەم عالەم مەقلوب هاتە لێت گوانا. دە فەرموو فەرموو فەرموو. فەرموو فەرموو. فەرموو فەرموو. ئەرێ دە جێی وەزیر کەنەوە ئەرێ تەی وەرە بەم لاوە یاخوا بەخێر بێیت یاخوا بەخێر بێیت. ئەه مارێ بابت خرانە بی ئەرێ وەڵا کورە خۆ جێی خۆشە و نمایە ئەتو دیتی دە چت کردیا وەڵا دەبینی ئەو تۆرەی لێ بکەوە بڕۆ لە پێش چاوم بزربە بڕۆ بڕۆ کچێ بڕۆ دەی. فەرموو فەرموو فەرموو. یاخوا بەخێر بێی جەنابی وەزیر. من بە ناوی خۆم و هەموو خزمانەوە بەخێراتنتان ئەکەین، ئەڵبەتە هاتنی جەنابتان خێر و بەرەکەتی ڕژانەوە بەسەر ماڵی ڕەمزی خوشکما لەگەڵ ڕێزی برای بچووکت، ئیمزا، عەزیز. ئێوە بەخێر هاتنە یان عەریزەیە ئەوە دەی. ئیتر ئەوەیە. بەخێر بێی جەنابی وەزیر سەرچاوەکان بەخێر بن. قوربان گیان ئەوە تەیبی برامە تۆزێ شەرمنە من وەکو خزمان منیان کردوە بە ڕیش سپی ئەم جەماعەتە. جا قوربان گیان ئەوەی ڕاستی بێ ئێمە مەجموعەیە داواکاریمان لە بەڕێزت هەیە بەڵام لای ئێمە حورمەت زۆر لە ئافرەت دەگرین چونکە ئافرەت نیوەی کۆمەڵە و دایکی نیوەکەی تریشێتی حەزەکەم ئەو ڕێزە لە خێزانمەوە دەست پێکەین چ داواکاریەکت هەیە؟ وەڵاهی جەنابی وەزیر چەند ساڵە ئەمەوێ لەو مەکتەبە بە کاتیبە دامەزرێم دانامەزرێم بەشکم بۆم بکەی مەمنونتە بم. قوربان گیان قسەکەی ئەو تەواوە ئینجا منیش ئەوەی ڕاستی بێ پارچەی عەرزەم داگیر کردووە تەجاوزە ئاوا بەسیتە کەمیشە هەشتە مەترێکە بێ ئینجا بەشێکم بۆم تاپۆکەی زۆر زۆر مەمنونی جەنابتە بم لەگەڵ ڕێزی برای بچوکێ داش ئیمزا عەزیز. لۆ تۆ چ دەرێەوە؟ جەنابی وەزیر منیش ماوە داواکارەکانی خۆم بڵێم حەزەکەم منیش لە جێگەیەک ئەگەر بتوانیت دامبمەزرێنیت هەر لە چایچیش بێت موشکیلەم نیە بەس ئیش بێ بیکەم. وەڵا بابە تەواومان کرد ئەدی کورە سەر خڕینیان بۆ چتان دەوێ؟ یاریگامان. ئەدی ئەتوو؟ شاری یاری. هۆ. جەنابی وەزیر ئەمنیش گوندەکەمان جادەی گەلە خراپە یەعنی خاسەن زستانان هەر ڕێینی پێدا بڕۆین دەبتە قوڕ و چرپا و دەمانەوێ لۆمان قڕ کەی ئیشەکەمان لۆ سەهل کەی. هەر ئەوەنەیە. وەڵا بابە ئێستا نەبووتە دە تو کاکۆ. مەلەوانگە. مەلەوانگە. ئەدی ئەتوو کاکێ؟ مۆبایلەکم دێنم. مۆبایل. وەڵا بابە چتان نەگۆتێ ئەو هەموو داواکاریەی. باشە کاکە ئەو هەموو مەوزوعە چ ڕەبتی بە منەوە؟ ئاخر ئەزانی چۆنە قوربان ئەوە تەیبی برام تۆزێ شەرمنە نازانێ قسە بکا کاکە من بە ناوی تەیبی شەوانی ئەو قسانە ئەکەم قوربان گیان جەناب وەزیری جا تۆ ئەو ئیشانەمان بۆ جێ بەجێ نەکەی کێ ئەیکا خوا بمکا بە قوربانێ جەنابی وەزیر هەر بژی چەپڵەی بۆ جەنابی. کورە ئەوانە من بە چ تێگەیشتینە کاکە؟ کورە بە قورئانم بە خۆشم ئەقرم تێکچوو کورە گۆ چ دەرێنەوە؟ کورە قوربانم ئەی تۆ جەنابی وەزیر نیت؟ دەوجە وەرە ئێ کورە هەی دەماخ سست کورە ئەوە برادەری منە ناوی وەزیرە. پی.